کاتیەکە دەکرێت پەستان بێت، کاتیەکە دەکرێت چی بێت؟ ڕووناکی بێت. زۆرن. هەموو ئەوانە بنە کارتێکەر بۆ لەشی مرۆڤ. کێ وەری ئەگرێت؟ کێ وەری ئەگرێت؟ ئاگاتان لێ بێت دەمار خانە وەری ئەگرێ، بەڵام خانەکان کۆ ببنەوە بن بە چی؟ دەمارە شانە. بۆیە دەمارە شانە لە چی پێک هاتووە؟ ئەڵێین لە دەمارە خانە پێک هاتووە. دەمارە خانە. ئەی ئەم لە چی پێک هاتبوو؟ دەستی پێشوو بە کورتی وتمان لە ماسولکە خانە. وتمان پێڵێ چی ماسولکە خانە؟ ماسولکە، ئافەرین، پێڵێ ماسولکە ڕیشاڵە. ها یەکسانە بە چی؟ ماسولکە ڕیشاڵ. ئەوەشی پێڵێ ئەوە دوایی بە باسی ماسولکە کۆئەندامەکە بە درێژی باسی ئەکەین. ئێستا دیقەت بە باوکی دەمارە شانە لە دەمارەخانە دروست بووە. ئەمە سیفەتی دەمارەخانەیە، ئاگاتان لێ بێت. دەمارەشانە لە دەمارەخانە دروست بووە، ئەی دەمارەخانە ئەتوانێت چی بکات؟ کۆمەڵەخانەیەکن وانیە؟ بەیەکەوە یەک فرمانی دیاریکراو جێبەجێ ئەکەن، ئەتوانن کارتێکەرەکانی گەرمی، ساردی، دەنگ، پەستان، جوڵە هەمووانە وەربگرن. ئینجا چی لێ ئەکات؟ ئەیکەن بە دەمارە ڕاگەیاندن، دەمارە ڕاگەیاندن دوای باسێکی کارەبای لێ دروست ئەکات، باسەکەی دیکە بە کارەبا. ئێمە لە فیزیا شتێکمان هەیە، ئێوە زانن ئێستا ئەگەر کارەبایەک پارکەیەک لەم ژوورە بێت، ئەو موبەڕیدەی بە چی ئیش ئەکا؟ بە کارەبا وانیە؟ کارەبا وزەمان کرد بە چی؟ جوڵە وزە. ها کارەبا وزە کرد بە جوڵە وزە. لە لەشی مرۆڤیشا ئەم دەنگە ئەکەین بە جوڵە. گەرمی ئەبێ بە جوڵە. ئەوە هەمووی باس ئەکەین چۆن وەڵام ئەیاتەوە لەش چۆن وەڵام ئەیاتەوە دوای باسیان ئەکەین بە درێژی باسیان ئەکەین. بەڵام ئەوەی کە ئێستا گرنگە بۆ ئێوە ئایا دەمارەشانە لە چی دروست بووە؟ لە دەمارەخانە. دەمارەخانەکان کۆمەڵە خانەیەکن ئەتوانن کارتێکەر وەربگرن. ئەمە کارتێکەرەکانن زۆرن دوای باسیان ئەکەین لە بەندی چوار. بەڵام ئەیکەن بە دەمارە ڕاگەیاندن. ئایا دەمارەشانەکان دەمارەشانەکان دەچنە یاخود دەچێتە پێکهاتەی کام لەمانەی لەشەوە؟ دەچێتە پێکهاتەی کۆمەڵێک بەشی لەش. یەکەم، دەمار، دڕکە پەتک، دەمارەکان. دەمارەکان. باشە تۆڕەی چاو ناڵێم بە تەنها ویا دەمارەکان بە شێوەیەکی گشتی چونکە بەس تۆڕەی چاو نییە. ئاگاتان لێ بێ باوکی من ئایا ئەمانە جۆری دەمارەکانن؟ نەخێر پێکی هێنێ. ئافەرین. ئەمانە ئەبێتە بە چی؟ ئەگەر پێکی بێنێ بێ بە چی؟ ئافەرین ئەبێتە ئەندام. ها کەوابێ لێرەیا دەماخ ئەندامە، دەرکەپەتک ئەندامە. بۆ؟ چونکە لە چی دروست بووە؟ لە دەمارە شانە. یانی ئەکرێ بە لە بچووکەوە بچی بۆ گەورە، دەمارە خانەکان ئەبنە دەمارە شانە، دەمارە شانە ئەبێتە دەرکەپەتک، ئەبێتە دەماخ، ئەبێتە پێکهاتەکانی تری لەش. بڕۆ باوکی من ئیستراحەت بۆ بکە. باشە کێ پرسیاری هەیە دەربارەی بابەتی دووەم؟ مامۆستا من لەوە تێناگەم مامۆستا پێکهاتەکانی مامۆستا جۆرەکانی لێک تێکەڵ ئەبن. بۆچی تێکەڵ ئەبێ؟ مامۆستا لە ماڵ سەعیم تاکتانی لەبەرم بوو بەس یەعنی ئێستا کە وت. ئەی ئێستا ئێمە ئیشمان ئەوەیە جێی کەین وانیە؟ سەیری کە ئایا ماسولکە شانە چەند جۆرە؟ یەک دوو سێ. بەڵام دەمارە شانە دەمارە شانە ئەچێتە پێکهاتنی کام لەمانەوە؟ ئەوە پرسیارەکەیە. ئەوە جێی کەرەوە خۆت جێی کەرەوە یەکسەر بینوسە بۆی جیا بێتەوە. کەی کە پرسیاری هەبوو باوکی من. مامۆستا دەمارە شانە خانەکانی پێشەوەی تر دەمارە خانە و دەمارە ڕاگەیاندنیش؟ نەخێر. ئەی دەمارە ڕاگەیاندن؟ کارەکەی تر دەمارە ڕاگەیاندنە فرمانەکەی دەمارە ڕاگەیاندنە دوای باسی بکەین جارێ لە بەندی چوار باسی ئەکەین. بەس تەنها لێرە ئەوەندە بزانە دەمارەخانەکان فرمانیان فرمانیان وەرگرتنی کارتێکەرە ئەو کارتێکەرە گەرمی ئەکا بە چی؟ ئەیکا بە دەمارە ڕاگەیاندن ڕاگەیاندنی پیا ئەگوازرێتەوە کارەبای ئەگوازرێتەوە دوای باسی ئەکەین گواستنەوەکە پێڵێن دەمارە ڕاگەیاندن. ئەی ماسولکە ڕیشاڵ خانەی ماسولکە شانەیە؟ بەڵێ بەڵێ نا ماسولکە خانەیەکە یەک خانەی ماسولکەی پێڵێن ماسولکە ڕیشاڵ یەک خانەیە؟ یەک خانەی ماسولکە پێڵێن ماسولکە ڕیشاڵ. کێ کە پرسیاری هەیە باوکی من. باشە بابەتی سێیەم بابەتی سێیەم بەستەرە شانە ئەم تێبینیە زۆر گرنگە زۆرترین و هەمە جۆرترین جۆری شانەیە لە لەشی مرۆڤدا زۆرترین و هەمە جۆرترین کام لەمانە سەیریکە بەم پرسیارە جیا کەینەوە. ئێمە چەند جۆر شانەمان هەیە؟ یەک، دوو، سێ، چوار. با تەرقیمیان کەین بۆی لێ تێک نەچێت. شانەی یەکەم، شانەی دووەم، شانەی سێیەم، شانەی چوارەم. لەم چوار جۆرە شانە کامیان زۆرترینە؟ بەستەر زۆرترینیانە و پرسیارێکی زۆر گرنگە زۆر ساڵ هاتۆتەوە ئاگا لێی بێت. کەوابێ زۆرترین جۆری شانەکانی لەشی مرۆڤ کام لەمانەی لەو چوارە؟ ئەڵێین بەستەرە شانەیە. باشە بەستەرە شانە، بەستەرە شانە. لە ڕووی فرمانەوە، فرمانیان، فرمانیان، پێکەوە، پێکەوە، بەستنی پێکهاتەکانی لەش، پێکهاتەی لەش، ئیتر ئێستا باسی ئەکەین جیایان ئەکەینەوە. پاڵپشتیشی ئەکا و پارێزگاریشی لێ ئەکات. کەوابێ فرمانیان پێکەوە بەستنە. دوو، پاڵپشت و پاڵپشت و پارێزگاری لێ دەکات. دیقەت بە باوکی من ئەلێرەیا من ئەڵێم زۆرترینە با جیایان کەینەوە بزانین چەند جۆرە. جۆرەکانی بەستەرە شانە. جۆرەکانی بەستەرە شانە. خاڵی یەک، خوێن. دوو، ئێسک. چەوریە شانە. ژێ. کڕکڕاگە. چەند جۆرە؟ پێنج جۆرە. ئەوەی کە تا ئێستا وەرمان گرتووە سەیری کەن. ماسولکە شانە چەند جۆرە؟ سێ. ماسولکە شانەکان سێ جۆرن. دەمارە شانەکان ئەچنە پێکهاتنی سێ بەشی لەش. بەڵام زۆرترین سەیرەکەین دەڵێی بەستەرە شانەیە. یەک، دوو، سێ، چوار، پێنج، پێنج پێکهاتەی لەش بریتیە لە بەستەرە شانە. ئەوانیش خوێن و ئێسک و کڕکڕاگە و چەوری ئەڕۆترن. جۆر نەخێر دەمارە شانە دروستی کردوون ئەچنە پێکهاتنیەوە ئەوانە ئەندامن لێرەیا کەت ئەڵێم بۆی لە بیرت نەچێتەوە ئەمە چییە ئەندامە بەس چی دروستی کردووە ئەندام لە چی دروست دەبێت لە شانە دروست دەبێت شانە.